سڵاو. دوای ئەوەی کە account ت بۆ دروست دەکرێت لە سیستەمی دڵنیایی جۆری، پێویست دەکات ئەم هەنگاوانە بگریتە بەر بۆوەی بچیتە ناو سیستەمەکە و بە سەرکەوتوویی بەکاری بێنیت. کەواتە بۆ چوونە ناو سیستەمی دڵنیایی جۆری، ماڵپەڕی زانکۆی ڕاپەڕین بکەوە بە ناونیشانی uor.edu.krd. دوای ئەوەی ماڵپەڕی زانکۆ کرایەوە، لە بەشی سەرەوە کلیک لە دڵنیایی جۆری بکە و ماڵپەڕی دڵنیایی جۆریت بۆ دەبێتەوە. ئێستا ڕاستەوخۆ لەسەر پەڕی سەرەتای ماڵپەڕی بەرەبەراتی دڵنیایی جۆری، دوگمەی زانستخوازی بەردەوام لێ دەدەیت. کە ئەوت لێدا ئەم پەنجەرەیە دێ، واتە پەنجەرەی چوونە ناو سیستەمی دڵنیایی جۆری. ئێستا کلیک لە هەژماری زانکۆ بەکاربهێنە بکە. لێرە ئەم window یەت بۆ دەبێتەوە، پێویست دەکات ئیمەیڵی زانکۆت لەگەڵ password ەکەی لێ بدەیت بۆ ئەوەی ئاوا ڕاستەوخۆ بچێتە ناو سیستەمەکەوە. لە دوای هاتنە ناوەوە بۆ ناو سیستەمی دڵنیایی جۆری، بێگومان تۆ دەتوانیت سیستەمەکە بە ئینگلیزیش بەکاربهێنیت. کلیک لە ئینگلیزی بکە، سیستەمەکە دەگۆڕێ بۆ زمانی ئینگلیزی، بەڵام ئێمە لەسەر کوردیەکە ڕوونکردنەوە دەدەین. ئێستا بۆ ئەوەی تۆ ڕێکەوتی ساڵانەی بەڕێبەرایەتی دڵنیایی جۆری دیاری بکەیت بۆ چالاکی ئەکادیمییەکانت، پێویستە کلیک لە پرۆفایڵەکەم بکەیت یان کلیک لە پرۆفایڵ بکەیت. کە کلیکت لە پرۆفایڵەکەم کرد، ڕاستەوخۆ بژاردەی ئەوەت دێتە بەردەم کە ڕێکەوت لە بۆ لێرە شازدەی شەش دیاری دەکەی واتە لەم ڕێکەوتەوە بۆ ڕێکەوتی پازدەی شەشی ساڵی دواتر. ئەمە ئەو ڕێکەوتەیە کە لە لایەن بەڕێوەبەرایەتی دڵنیایی جۆری دیاری کراوە و کاتێک ئەم ڕێکەوتە دادنێیت و کلیک لە گۆڕین دەکەی ئەم چالاکیانە دەردەکەون کە لەم ماوەیە داخڵت کردوون. ئەمە سەبارەت بە ڕێکەوت. ئێستا ئێمە ماڵپەڕێکمان هەیە لە سەر ماڵپەڕی زانکۆی ڕاپەڕین ئەویش پرۆفایلی ئەکادیمی پێ دەڵێن. کاتێک ئەم ماڵپەڕە دەکەیتەوە پرۆفایلی ئەکادیمی مامۆستایانی زانکۆ دەبینی. بۆ نمونە کاتێک دێینە بەشی پەروەردەی بنەڕەت بەشی ئینگلیزی ئەمە پرۆفایلی ئەکادیمی منە. چۆن تۆش وا بکەیت دوای ئەوەی کە نازناوی زانستی وەردەگریت لێرە لەژێر ئەو بەشەی کە تۆ وانەی تێدا دەڵێیتەوە پرۆفایلی ئەکادیمی تۆش دەرکەوێ و لەگەڵ ئەم بەشانەی کە خۆت دەتەوێ دەریان بخەیت چونکە ئەمە بەدەستی خۆتە چ شتێک دەرکەوێ. زۆر چاکە ئەمە هەموو لێرەوە دەکرێ. پێویستە لەگەڵم بی بۆی تێبگەی چۆن ئەم زانیاریانە دەربخەیت. سەرەتا لە زانیاری ستاف پاشان زانیاری بەکاربەرەوە دەست پێ دەکەین. کە هاتیە زانیاری بەکاربەر پێویستە لێرە کلیک لە گۆڕین بکەیت. کە کلیکت لە گۆڕین کرد زانیارەکانی خۆت بە دروستی داخڵ دەکەی لە ناوی یەک و دوو و سێ هەتا بکرێ بە ئینگلیزی بێ کە بە ئینگلیزیش بوو ئەم پیتانە بە پیتی یەکەمیان capital بێ. لێرە ئەم زانیاریانە هەمووی بێگومان مەرج نییە لە پرۆفایلی ئەکادیمیەکەت دەرکەوێت تەنها ئەم شتانەی کە لە سیستەمەکە ڕێگەی پێدراوە لەوێوە ئەوانە دەردەکەون. تۆ زانیارەکانی خۆت هەموو داخڵ کە لێرە ئیمەیڵەکە و گوگل site ەکەت داخڵ بکە ئەگەر گوگل site ت هەیە. شتێکی زۆر گرنگ هەیە لێرە لە یادت نەچێ کاتی دیاریکردنی کۆلێژەکەت مەرج نیە لێرە بەشەکان دەرکەون کە دەرنەکەوتن پەلە مەکە بەشەکە کۆلێژەکەت دیاری بکە پاشان کلیک لە گۆڕین بکە کە کلیکت لە گۆڕین کرد دوای ئەوە جارێکی تر پێویستە کلیک لە گۆڕین بکەیتەوە اینجا وەرە لە ژێر کۆلێژەکە و لە ژێر بەش بەشەکان دەردەکەون. ئەگەر بە جاری یەکەم دەرنەکەوت کۆلێژەکە دیاری بکە گۆڕین لێ بدە دوای جاریش کە وەرەوە ئینجا بەشەکان دەردەکەون. ئێستا ئەمە کۆلێژی پەروەردەمان دیاری کرد ئەگە گریمان لە ژێر بەشی کوردی بی بەشی کوردی دیاری دەکەی دوایین بڕوانامە MA وردە وردە زانیارەکان تەموو داخڵکە نازناوی زانستی assistant lecturer و ساڵانەش کە تۆ گۆڕانکاری بەسەر نازناوی زانستی دادێ هەردەی لێرە دەیگۆڕیت بیکە بە lecturer بیکە بە assistant professor لەگەڵ تێپەڕبوونی کات. وردە وردە پۆستی ئیداری و هەموو ئەو وردەکاریانە داخڵ دەکەیت. ژیان نامەکە زۆر گرینگە. ئەگەر سەرنجدەن من لێرە bio ەکەم دەرکەوتوە. ئەمە ئەو شوێنەیە. لێرە ژیان نامەکەی خۆت بنووسە بۆ بۆ نمونە لێرە دەنووسین for test. ئێستا چۆن وا بکەم ئەو زانیاریانەی کە سیستەمەکە ڕێگەی پێداوە لەسەر پرۆفایلی ئەکادیمی دەرکەوێت لەوێ دەرکەون بێگومان پێویستە تۆ کلیک لە دیار بێت لەسەر ماڵپەڕ ڕاست لێ بدەیت. واتە بەهۆی ئەم ڕازلێدانەوە زانیاریەکانت دێ بۆ ئێرە. لێرەش وێنەیەک بەرز بکەوە، ئەمە ئەو وێنەیەیە کە ئێوە لێرە دەیبینن. تکایە با وێنەکە لەسەر شێوەی چوارگۆشەیی بێ. واتە بۆ نمونە با لەسەر لێ شێوەی لاکێشەیی نەبێت، چونکە لەوانەیە دواجار کە وێنەکەت upload بوو وەکو هەندێک لەم وێنانە ناشیرن دەربکەوێ و بە شێوەیەکی دروست دەرنەکەوێ. وێنەکەت با بۆ نمونە 400 بە 400 بێ، 500 بە 500 بێ، 1000 بە 1000 بێ، بەو شێوازە کە تۆ ئەگەر لە ناوەڕاستەوە بیت وەکو ئەو وێنەیە دەردەکەوێت کە لێرە دەرکەوتووە بە شێوەیەکی زۆر جوان و ڕێکوپێک. دوای ئەوەی تەواو بووی کلیک لە گۆڕین بکە. باشە کلیک لە گۆڕین بکە زانیاریەکان نوێ دەبێتەوە دەبێ. لە هەمان کاتدا ئەم user ە لە ژێر بەشی education بەشی کوردی بەم ناوەی کە من ئێستا زیادم کرد زیاد ببێ. ئەگەر دەرنەکەوت بێگومان پێویستی بە کاتی زیاترە ئەگەرنا هەرچۆنێک بێ دەردەکەوێت. باشە لێرە ناوی ئەم کەسەی کە زیاد کرا دەبێت لە ژێر بەشی کوردی کۆلێژی پەروەردە دەربکەوێت. هەروەکو دەبینن ئەمە نمونەکەمانە لێرە دەرکەوتووە. زۆر باشە ئێستا تەنها بایۆگرافیەکە دەرکەوتووە چۆن وا بکەین زانیاریەکانی تر دەرکەون بێگومان ئەمە پشت بە تۆ دەبەستێ لە بەشی وانەکان هەر وانەیەکت زیاد کرد وای لێ بکە لەسەر ماڵپەڕ دەرکەوێ ئەگەر بڕیار وایە تۆ خۆت بتەوێ لێرە دەری بخەی کە کام وانانە دەڵیتەوە باشە لێرە وانەی نوێ لێ دەدەیت زانیارەکانی خۆت هەموو داخڵ دەکەیت، خوێندنی بەکالۆریۆس ساڵی ئەکادیمی ئەوەتا 2024 و 23 و 24 بابەتەکە بەش قۆناغ هەمووی داخڵ دەکەیت و لێرە بێگومان پێویستە course book و خشتەی وانەکانیش upload کەیت چونکە ئەمە بۆ هەگبە پشتی پێدەبەسترێ و لە کاتی هەڵسەنگاندنی هەگبەی مامۆستا دێن سەیری ئێرە دەکەن و دیار بێت لەسەر ماڵپەڕ لێ بدە بێگومان لە کاتی دروستکردن لێرە بەشی وانەکانیش دەردەکەوێت بێگومان بە ئینگلیزی. ئەگەر ماڵپەڕەکەت بە ئینگلیزی هەڵبژار بێ گە بە کوردیش بێ دەبێتە کوردی. ئەمە سەبارەت بە وانەکان. تکایە لە کاتی upload کردنی هەر فایلێک لە سیستەمی دڵنیایی جۆری ئاگات لەوە بێ ناوی فایلەکەت کوردی نەبێ دەنا سیستەمەکە هەڵە دەدا. کاروباری زانکۆ بە هەمان شێواز پۆستە کارگێڕیەکان، سوپاس و پێزانین، لیژنەکان، لە هەر زیادکردنێکدا ئەگەر بێت و بژاردەی دیار بێت لەسەر ماڵپەڕ بەردەست بێ ئەوە تۆ دەتوانی وا بکەی ئەم چالاکیەت لەسەر پرۆفایلی ئەکادیمیت دەرکەوێ مەرجیش نیە تۆ هەموو زانیاریەک لەسەر پرۆفایلی ئەکادیمیت دەربخەیت تەنها دەتوانی گرینگترین شتەکان دەربخەیت لێرە نازناوی زانستی بڕوانامە بڕوانامەی داهێنان و چالاکی ئەکادیمیەکان بە تایبەتی زۆر گرنگن لێرە پێویستە کۆمەڵێک ڕوونکردنەوە بدەین لەگەڵم بن لە سمینار. کاتێک کە سیمینارێک زیاد دەکەیت بە هەمان شێواز بواری ئەوەی داوە دیار بێت لەسەر ماڵپەڕ و بەڵگەی ئامادەبوون یان پێشکەشکردنی سیمینارەکەشت لێرە هاوپێچ دەکەیت. نامەوێت زیاتر لێرە بەردەوامی بەوە بدەم. هەر دانەیەک کە زیاد دەکەی پێویستە بەڵگەکە هەبێ و پێویستیشە ڕێکەوتەکە و وردەکاریەکان بە دروستی داخڵ بکەیت. لە ڤیدیۆکانی تردا هەر یەک لەم بەشانەی کە پێویستیان بە ڕوونکردنەوەیە ڕوونکردنەوەی زیاتر دەخەمە ڕوو. تا ڤیدیۆکی تر کاتێک شاد.